بەردەوامبوونی ئێران لە ئاراستەی خۆی ئەو وڵاتەی ڕووبەڕووی گوشاری زۆرتری سەربازی و ئابووری کردووەتەوە و بەرەو قۆناغێکی نوێ لە پەراوێزکەوتنەوەی ناوچەیی و نێودەوڵەتی بردووە. دوای ئەوەی ئەبوزەبی وتی دوو مووشەکی بالستیکی لەلایەن ئێرانەوە بەرەو ئیمارات هاوێژراون، ئەو وڵاتە هەموو بازرگانی، ئاڵوگۆڕی بازرگانی و مامەڵە دارایەکانی لەگەڵ ئێران تا ئاگادارکردنەوەی داهاتوو ڕاگرت. ئەم هەنگاوە گرنگە، چونکە پێش شەڕ، ئیمارات یەکێک بوو لە گرنگترین هاوبەشە بازرگانییەکانی ئێران. خەڵکی ئێران بەردەوام باس لە کاریگەرییەکانی ئەم گوشارە ئابوورییانە دەکەن و داوا دەکەن حکوومەتەکەیان ئاراستەکەی خۆی بگۆڕێت. دۆخەکە خەریکە بەردەوام خراپتر و خراپتر دەبێت. بازرگانی ڕۆژ بە ڕۆژ بەرەو لاوازی دەچێت و ئەم لاوازبوونەش خۆی لە هەموو بوارەکان دەرخستووە. ئەگەر بەم ئاڕاستەیە بەردەوام بین، بارودۆخ خراپتریش دەبێت. بەپێی ئامارەکانی ساڵی 2024 ی ڕێکخراوی جیهانی بازرگانی، زیاتر لە سی لەسەدی هاوردەکانی ئێران بە بەهای نزیکەی 21 ملیار دۆلار لە ئیماراتەوە بووە، هەروەها نزیکەی 13 لەسەدی هەناردەکانی ئێران بەرەو ئەو وڵاتە دەچوو. بڕیاری ئەبوزەبی لە کاتێکدایە کە واشنتنیش ئامادەی زیادکردنی گوشاری ئابوورییە. سکات بسنت، وەزیری خەزێنەداری ئەمریکا وتویەتی، هەنگاوەکان تێکەڵەیەک دەبن لە دوورخستنەوەی ئابووری و بەردەوامی گەمارۆی دەریایی بەسەر بەندەرەکانی ئێراندا. لە هەمان کاتدا مەترسییە سەربازییەکان تەنها لە کەنداو نەماونەتەوە. ناتۆ لە وەڵامی پرسیارێک دەربارەی ڕاپۆرتێکی فاینەنشەڵ تایمز کە دەڵێت ئێران هەڵسەنگاندنی هێرش بۆ سەر ئامانجە سەربازییە ئەمریکییەکان لە ئورووپا کردووە، ڕایگەیاند کە بۆ بەرنگاربوونەوەی هەر هەڕەشەیەک لەلایەن ئێرانەوە ئامادەیە. بەرپرسێکی ناتۆ ئاماژەی بەوەش کرد کە بەرگرییە ئاسمانییەکانی هاوپەیمانی پێشتر لە چوار بۆنەدا مووشەکی بالستیکی بەرەو تورکیە ڕاگرتووە کە لەلایەن ئێرانەوە هاوێژتراون، پەیامێک کە دەریدەخات فراوانکردنی مەیدانی شەڕ بەرەو خاکی هاوپەیمانانی ناتۆ دەتوانێت ئاستی ململانێکە بە شێوەیەکی بەرچاو بەرز بکاتەوە.